لەوانەیە ئیسە موسڵمانێکە بێ لو اقسم علی اللە لابره پێغەمبەر ئەفەرمێ صلی اللە علیە وسلم موسڵمان وایە داوا بکا لە خوا لەوەچێ یەکسەر خوا جوابمان بداتەوە. دەی براینە دەی براینە ئەو موسڵمانەیش کە وەخۆیا ئەبینێ دەی براینە ئامینێک بکا یەک ئامین بەڵکو خوای پەروەردگار عەفومان بکا بەڵکو خوای تعالی ئەم هەموو دوعایە کردمانە وەریگرێ بەڵکو خوای تعالی ڕەحم بە ئوممەتی محمد بکا صلی اللە علیه وسلم. دەی براینە هیممەتێ بکەن دەی لەناو دڵ خۆتانۆ دوعایە بکەن بپاڕێنەوە داوا بکەن لە رب العالمین دوور نیە لای خوا. وەیسی قەڕەنی کەس نەیئەناسی وەیسی قەڕەنی کەس نەیئەناسی پێغەمبەر ناسانی بە خەڵک پێغەمبەری خوا فەرمووی کابرایەک هەیە خەڵکی یەمەن لە هۆزی قەڕن کابرایەکە خزمەتی دایکێکە ژنی نەهێناوە لەبەر ئەوەی ژنەکەی هانی نەدا خزمەت دایکی نەکا خزمەتی دایکێکە. ئەو کوڕە گیانی توشی بەڵەکی بوو بەڵام لەبەر خزمەتی دایکی خوای تەعالا شیفای دا تەنها یەک ئەوەنەی ماوە بە پشتێوە ئەوەنەی ماوە بە پشتێوە ئەو پیاوە ئەگەر دوعا بۆ هەر کەسێ بکا خوا دوعاکەی قبوڵ ئەکا ئەگەر گەیشتن پێی خوا تەمەنتانی دا و گەیشتن پێی داوا بکەن با داوای لێبوردنتان بۆ بکا لای خوای پەروەردگار. ئیمامی عومەر دوای پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم هەموو جارێک حاجیەکانی یەمەن بهاتایەن بۆ حەج ئەڕۆیشت لەسەر رێگاکە ئەوسا ئەیوت هۆزی قەڕنتان تیایە؟ هۆزی مورادتان، تیرەی مورادتان تیایە؟ دەی، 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 جارێکیان وتیان ئا تیامانایە. دەی پرسیاریان کرد، فەرمووی پرسی، فەرمووی کەسێکتان تیایە ناوی ئوەیس بێ؟ دەی، ئەرەوەڵا وتیان ئوەیسێکمان تیایە. دەی فەرمووی ئەوە دایکێکی هەیە بۆ خزمەتی؟ وتیان ئەرەوەڵا دایکێکی هەیە بۆ خزمەتی. وتی بۆمی بێرن. هێنایان. ئیمامی عومەر بان پشتی هەڵدا سەیری کرد بالفعل هینەکە ها بان پشتیەوە. اللە اکبر. خۆشەویستان. ئیمام عومەر ئیمام عومەر وایە زانی شتێکی زۆر زۆر گەورەی دۆزیەوە لە خۆشی. وتی، ئوەیس پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم وەسیەتی کردووە هەرکەسێ تۆی بینی داوات لێ بکات داوای لێبوردنی بۆ بکەیت تخوا ئوەیس ئیمامی عومەر ئیمامی عومەر عەشرەی موبەشەرە ئیمامی عومەر ئیمامی عومەر ما ئەدراکە ما عومەر گشتان عومەر ئەناسن وا نییە گشتان ئەزانن عومەر کێیە ئیمامی عومەر داوا بکا لە کێ لە ئوەیسی قەڕەنی کە نە سەحابەیە نە پێغەمبەری دییە نە بە خزمەتی پێغەمبەر گەیشتووە داوا لە ئوەیسەکە ئەڵێ ئوەیس دوعام بۆ بکە ئەوە چی نیعمەتێکە یا رب العالمین. خوای پەروەردگار بۆ خاتن داوا جوانەکانی خۆی بکاتە نەسیب. دڵنیابن دڵنیابن خۆشەویستەکانم ئومەتی ئیسلام ئوەیسی لێ نابڕێ. هەندێ لە پیاوچاکان وتویانە لو خلیت قلبت ئەگەر دونیا خالی بێ لە ئەولیا هەر هەڵەو دیم ئەبێتەوە. دڵنیابن دڵنیابن 100% ئەولیا لەناو ئەم مەجلیسەش هەیە پیاوچاکان هەیە لە هەموو شوێنێک هەیە بەڵام پێویستیان بە ئەوەیە کە بجولێن. ئێمە پێویستمان بە جولانە، بە داواکردنە لە خوای پەروەردگار، بەڵکو خوای تەعالا هیدایەتی ئەم ئوممەتەمان بدا، هیدایەتی ئەم قەومەمان بدا، زیاتر و زیاتر گەنجەکانمان بگەڕێنەوە بۆ لای خوا. جا خۆشەویستەکانم دوعا بکەن و بپاڕێنەوە لە خوای پەروەردگار، بەڵکو خوای تەعالا دوعای کەسێکمان قبوڵ بکا. یا ڕەبی نەخۆشەکانمان شیفا بدە یا ئیلاه العالمین. یا ڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت.